پەیام لە سندوقی ڕەشدا مێژووی یەکەمین ڕۆژنامەی کوردی و باوکی ڕۆژنامەگەری کوردی هەڵدەداتەوە. یەکەمین ڕۆژنامەی کوردی چۆن دەرچوو؟ یەکەمین ڕۆژنامەی کوردی بە ناوی کوردستان لە 22 نیسانی ساڵی 1998 لە قاهیرەی پایتەختی میسر وەک هەوڵێکی تاکە کەسی لەلایەن یەکەم ڕۆژنامەنووسی کورد مقداد مەدحەت بەدرخان دەرکرا. باوکی ڕۆژنامەگەری کوردی مقداد مەدحەت بەدرخان کوڕی میری جەزیرەی بۆتان بووە کە میرنشینەکەیان لە باکووری کوردستان سەری هەڵداوە. مقداد بەدرخان پەروەردەی دەستی شاعیری گەورە حاجی قادری کۆییە کە لە ئەستەمبوڵ ژیاوە. بابەتەکانی ڕۆژنامەکە چی لەخۆ گرتووە؟ ڕۆژنامەی کوردستان لە لاپەڕەی یەکەم بە بسم الله الرحمن الرحیم دەست پێ دەکات. ناوەڕۆکی بابەتەکانی بوارەکانی سیاسی، ڕۆشنبیری، ئەدەبی، مێژوویی و گرنگیدان بە خوێندن و ئازادی میلەتی کوردی لەخۆ گرتووە. ڕۆژنامەکە لە قاهیرەی پایتەختی میسر دەرچووە. داوای مافەکانی کوردی کردووە و دژی ستەمی سوڵتانی عوسمانی وەستاوەتەوە. ڕۆژنامەکە بە قەبارەی 4 لاپەڕە دەرچووە. لە بەشی سەرەوەیدا ناوی ڕۆژنامەکە کوردستان نووسراوە. ڕۆژنامەی کوردستان لە 3 وڵاتی جیاوازی جیهان دەرچووە. سەرجەم ژمارەکانی ڕۆژنامەکە لە ئاوارەییدا دەرکراون. ژمارە 1 تا 5 ڕۆژنامەکە لە قاهیرەی پایتەختی میسر دەرچووە. ژمارەکانی 6 تا 19 لە ژنێفی پایتەختی سویسرا و ژمارەکانی 20 تا 23 دووبارە لە قاهیرە دەرکراونەتەوە. ژمارە 24 لە لەندەن و ژمارەکانی 25 تا 29 لە شاری فۆلکستۆنی بەریتانیا چاپ کراوە. ژمارەکانی 30 و 31 دیسانەوە لە ژنێف چاپ کراوەتەوە. دوا ژماری ڕۆژنامەی کوردستان لە 14 نیسانی ساڵی 1902 دەرچووە. مقداد مەدحەت بەدرخان لە ژمارە 1 تا 5 سەرنووسەری ڕۆژنامەی کوردستان بووە. لە ژمارە 6 تا ژمارە 31 عەبدوڕەحمان بەدرخانی برای بۆتە سەرنووسەری ڕۆژنامەکە. 5 ژمارە یەکەمی ڕۆژنامەکە 2 هەفتە جارێک دەرچووە. دواتر ڕۆژنامەکە بۆتە مانگانە. ڕۆژنامەی کوردستان و زمانی کوردی. ڕۆژنامەکە بە زاراوەی کرمانجی سەرو دەرچووە. دەرکردنی یەکەمین ڕۆژنامەی کوردی وەرچەرخانێکی گەورە بوو بۆ خزمەتکردن بە زمان و ئەدەب و کلتوری کوردی، چونکە تا ئەو کاتە زمانی کوردی تەنیا زمانی گفتوگۆ و هۆنراوە بووە، نەک نووسین.